بزانستی رزامندی لسرو داواکاری در بری و بریاری شب بمزوانا لجنه اکی وزاری سردانی قزاکب کنو شنک با اوم بستدز نشام کن. اداره و حالاتانی قضای داقوقش ستایشی هولیو کسولانان دکن کدستیان لدر کردن یو بریاره هیو امیدوارن بزوترین کاد برشوی اکی پراکتیکی بچت بواری جب جه کردنو. وزارت خواندنی بالا و توجه نزانسی حکومت عراق رزامندی لسر کردنوی پیمانگای اکی تکنیکی لقضای داقو در کرد. امش دوای اوهات که پلمانتار آلا طالبانی بانوساوی که رسمی داوکار بو که پیمانگای که تکنیکی لو قضایا بکریتو و آماجاشی باوکد بریاره لعینده اک نزیگ دا لجنه اک لبغدا سردانی داخو بکن بو دست نشان کردین شونی پیمانگا که کنکاری که زور لداقو قیه کرد و ترکمان و عرب و لانکان که براسی بو خیندینی پیمانگا دینا کرکوکو اچنا حویجا و امش لروی مادی و تنان رنگ لروی امنیشا و بو اوان توزی قرس به و امکانیتی کردنوی او پیمانگای لداقو قیه لبروی خنکاری که زور حالی هن خلکی داقو قنو لکرکوکن دکری بگرینه و بخوشحالی و من سپاس یعنکم که او داوایان رادستی من کرد و کنیونری که کرکوک بایل بغدا ایشی لسر بکم ایشی که باش من لسر کرد من سپاسی وزیری خوینی بالای عراق کم علی الادیب که داوا کم بردو سردانیم کرد و خوشحالی و رزامندی پیشانده که او پیمانگای بکریت و تناند لدو هزار و چوارده بکریت دلیلی طالب و بکریت دلیلی خوین نو بای خوین کار لشوینی کش و بتوانن بین و خوشبختانه ام مانگا قرار یک در چول وزارت و کلیجنه یک بید بۆی لەگەڵ پەیمانگای تەکنیک کەرکووک بچن ڕێو شوێنەکانی دروست کردن و کردنەوەی ئەم پەیمانگایە بگرنە بەر سەرەتا ڕەنگە لە خوێندنگایەک بێت و چەند بەشێکی تیا بکرێتەوە بەڵام دواتر ئیش لەسەر ئەوە شەکرێک کە بوو لە بودجەیە شوێنی کردنەوەی پەیمانگا یان دروستکردنی بینایەکی تایبەت بە پەیمانگاکە بکەینەوە لە داقوق دانشوانی قەزاکە هەوڵی ئەو کەسە و لایەنانە بەرز دەنرخێنن کە دەستیان لە دەرکردنی ئەو بڕیارە هەبووە و خوازیارشن بە زووترین کات و بە شێوەیەکی عەمەلی بچێتە بواری جێبەجێکردنەوە. ئەم پەیمانگایە بۆ یەکەم جارە لە مێژووی داقوقا دەکرێتەوە. دیارە کۆمەڵێ خوێندکار و قوتابیمان هەیە، دەچنە حەویجە، دەچنە مووسڵ، دەچنە تکریت. ئێمە چەند ساڵێکە لە دوای ئەم پرۆژەین بە سوپاسەوە ئەو کەسانی کەوا هاوکاری کردوین بە تایبەتی بەڕێز پارێزگاری کەرکووک، بەڕێز ئەنجومەنی پارێزگای کەرکووک، بەڕێز ئاڵە تاڵەبانی و بەڕێز ڕاگرایەتی و مامۆستایانی پەیمانگای تەکنیکی کەرکووک و بەڕێز پەروەردەی کەرکووک، کە ئەم هەموو لایەنانە بەڕاستی زۆر زۆر هاوکاری ئێمە بوونە و پاڵپشتمان بوونە بۆ کردنەوەی پەیمانگایەک لە قەزای داقوق. بەڕاستی ئەم هەنگاوە هەنگاوێکی زۆر زۆر باشە، زۆر زۆر دەستخۆشی لە ئیداری کەرکووک دەکەین و لە لایەنە پەیوەندیدارەکان کەوا هەساون بۆ ئەم کارە. هیوادارن ئەمە بێتە هەنگاوێک بۆ چارەسەرکردنی ئەو کێشانە و کێشە و گرفتانی کەوا خوێندکاران بەدەستەوە دەناڵێنین. خۆشحاڵین بەکردنەوەی ئەم پەیمانگایە و زۆر سپاسی بەڕێز ئاڵە تاڵەبانی ئەکەین و سپاسی دکتۆر ئەمیر ئەکەین کە هەڵسان بە ئەم ئەرکە و ڕۆڵێکی سەرەکیان هەبوو لە کردنەوەی پەیمانگای تەکنیکی. هیوادارین ئیشی تروا زۆر بکەن بۆ شارۆچکەی داقوق و دڵخۆشکەر بێ بۆ هاوڵاتیانی شاری داقوق. کردنەوەی پەیمانگای تەکنیکی لە قەزای داقوق لەگەڵ ئەوەی گرنگیەکی زۆری لە بواری پێشخستنی زانست و خوێندن ئەبێت، هاوکات کێشەی هاتوچۆی ئەو خوێندکارانەش چارەسەرەکات کە لە شارەکانی دیکەی عێراق و کوردستاندا درێژە بە خوێندن ئەدەن. حەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. اسماعیل بێشکچی نووسەر و سۆسیۆلۆجی ناودار و دۆستی کورد لە دیدارێکیدا لەگەڵ ڕۆژنامەی کوردستانی نوێ باس لە گرنگی یەکڕیزی کورد